سردانەکەی مەسرور بارزانی و شاندی یاوەری بۆ ئەمریکا کە بە داوەتی فەرمی ئەمریکا بوو، هەروەها دیداری لەگەڵ گەورە بەرپرسانی ئەمریکا لەوانە وەزیری دەرەوەی ئەمریکا، هەروەها ڕاوێژکاری ئاسایشی ئەمریکا کۆنگرێس، ئەمانە کۆمەڵێ دەستەواژەی نوێشتیان لە بواری دیپلۆماسی داهێنە کە دەنگدانەوەی لە ناوەندەکانی میدیا و سیاسیشدا بەدوای خۆی داهێناوە کوردستانێکی بەهێز، حکومەتێکی خۆڕاگر و بەردەوام جەختیان لەوە کردەوە ئەوان پشتیوانێکی بەهێزی هەرێمی کوردستان دەبن لەبەردەم هەموو هەڕەشە و ئاڵنگاریەکانی کە دەکرێتە سەر هەرێمی کوردستان. ئێمە سەبارەت بە سەردانەکەی مەسرور بارزانی بۆ ئەمریکا و کۆبوونەوەی لەگەڵ گەورە بەرپرسانی ئەو وڵاتە دەمانەوێت قسە و پرسی زیاتر بکەین. بە میوانداری زۆر بەڕێز ڕێباز حەملان یاریدەدەری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان کە ڕاستەوخۆ لە شاری هەولێرەوە لەگەڵماندایە. کاک ڕێباز، شەوتان باش. گەلێک سوپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان لەم گەشتەی ژووری هەواڵی کوردستان 24. بۆ خۆشە داگاداری لە دیداریدا لەگەڵ یعنی مەسرور بارزانی لەگەڵ دیدارەکەی لەگەڵ گەورە بەرپرسانی باڵای ئەمریکا بە بەردەوامی دەستەواژەی کوردستانێکی بەهێز و حکوومەتێکی خۆڕاگریان بەکارهێنە. پێت وایە ئەمە چ پەیامێکی پێیە بۆ عێراق و وڵاتانی دەوروپش؟ ئێوارەت باش کاک حاکم، ئێوارەی بینەرانی بەڕێز باش. لە ڕاستی ئەم سەردانی جەنابی سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان کاک مەسرور بارزانی سەردانێکی زۆر گرنگ و دیبلۆماسی و کاریگەر بوو لەم کاتەدا، چونکە ئێستا هەرێمی کوردستان ئابلوقەیەکی ئابووری یاخود گەمارۆدانێکی ئابووری سیاسی ئەمنی دراوە لەلایەن بەشێکی گەورە لە لایەنە دەستڕۆشتەکان لە بەغداد و هەندێک وڵاتیانی دراوسێ و بەداخەوە لەو دەستەڕەشانی کە لە ناوخۆش هاوکاریانن. ئەم سەردانە لەم کاتەدا تەمعان ئەمە زۆر لە پێشتر ئەم باسی ئەم باس و خواستە بوو کە جەنابی سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان سەردانی ئەمریکا بکات. تەمعان ڕێوشوێنەکان هەندێک دوا کەوت، بەڵام لە دوا سەردانی جەنابی سەرۆکوەزیران بۆ داڤۆس و لە دوای ئەو ڕووداوە کارەسادبارەی کە لە 15-1 هێرش کرایە سەر شاری هەولێری خۆشەویست و هاوڵاتیانی سڤیل و سەرمایەدارێکی گەورەی شاری هەولێر شەهید کرا، و ئەمە وای کرد کە ئەم سەردانەی پێش خست و لە داڤۆس لەلایەن وەزیری دەرەوەی ئەمریکا تاکید کرایەوە لە سەردانەکە و پێشخستنی سەردانەکە. بۆیە لەم کاتەدا جەنابی سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان کە لەسەر ئاستێکی فەرمی لەلایەن کۆشکی سپی وەزارەتی دەرەوەی ئەمریکاوە بانگێش کرابوو بۆ ئەم سەردانە، و لەوێش وەکو خۆتان بینیتان لە ئاستی کۆشکی سپی پێشوازی لێکرا و چەندین دیداری گرنگی لە کۆشکی سپی ئەنجام داوە لەوانە لە گەڵ بەڕێز برێت مەگۆر کە ڕێخەری کۆشکی سپیە لەگەڵ ڕۆژهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقا و نوێنەرایەتی تایبەتی سەرۆکی ئەمریکا دەکات، و هەروەها لەلایەن ڕاوێژکاری ئەنجومەنی ئاسایشی ئەمریکا کە لە کۆشکی سپی لەگەڵ جەنابی سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان وتووێژی زۆر گرنگ و کاریگەریان کردووە لەسەر دۆخی شەرقی ئەوسەط و عێراق و بەتایبەتی شەرقی ئاڵنگاریانی کە ئێستا ڕووبەڕووی ناوچەکە بۆتەوە. باش کاک ڕێباز، بەڵێ. کاتێک ئەمریکا دەڵێ ئێوەش ئاماژەتان بە هەندی خاڵدا، دەڵێ سەرۆکوەزیرانێکی خۆڕاگر، ئەمە مەبەست لەو فشارانەیە کە عێراق کە خۆشتان ئاماژەتان پێدا لە هەموو لایەکەوە دەیکاتە سەر هەرێمی کوردستان و حکوومەتی هەرێمی کوردستان کە لە ناویشانە کێشەی بودجە و موچەیە، لەم بارەیەوە کە وا دەڵێن دەیانەوێت چ پەیامێک بە عێراق بدەن؟ کاک حاکم، منویستم قسەکانم بەوە تەواو کەم لەگەڵ کە بە هەمانشی وەڵامی جەنابیشدا ئەوەیە کە ئەم سەردانی جەنابی سەرۆکوەزیران لەم کادا سەردانێکی ئاسایی نەبووە، سەردانێکی زۆر کاریگەر و گرنگە و لەسەر و پرۆتۆکۆلیشەوە ئەنجام دراوە، چونکە بڕیارە بەڕێز سەرۆکوەزیرانی عێراق لە مانگی چوار سەردانی ئەمریکا بکات. ئەم سەردانی جەنابی سەرۆکوەزیران پێش خرا، سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان پێش خرا، کە پێش خرا پەیامێکی گرنگە بۆ عێراق و بۆ ناوچەکە و بۆ وڵاتانی دراوسێ،
كهرمي كردستان بيجيكي جرينجو جغرافيو سياسيو أمنيو لعاستي وزو لعاستي ناوچكا بيجيكي جوريها وهروها هرمي كردستان لا ببي دستور عراق هرمي كردستان معناه في قانوني وشرعي خويها وهرمي كردستان لا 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 بيج روخاني رجيمي صدام حسين ودروز ونك أويكا أماني كيستالة بغداد لسر حكم خيري عن فيه كردبي وهرمي كردستان عن دروز كربي هرمي كردستان بخوين الشهيدان وقرباني داني صدان صالي خباتي قالي كردروز بوا لبروا أمريكا جم راستي أزاني وأمريكا هرمي كردستان هاو بشي في جرينجي أمريكا بولا روخاني رجيمي صدام حسين وأواني كيستاج لبغداد حكم كان خوان باج بيقو مكانتي جنابي سروق بارزاني وهرمي كردستان وخلقي كردستان وبيشمرغي قارمان زانن كا اوانا هموهان لكردستان بارغيان هبو يسال عراق بالا دستن لكردستان بشتيوانيان كراوكاتك معارضي عراقي بون ودواتر لشري داعشا هرمي كردستان وبيشمرغي دوري شكاري غريان هبو لا لويك لجاتي جيهان وناوچكا شري داعشيان كردو جيهان وناوچكا عراقيشان پاراستو لشاری تیرور بای امریکا باش پیگه هرمی کردستان و هیزی هرمی کردستان ازانه و که تک به هرمی که کردستانی به هیز نایی اباد ازانه دگر هرمی کردستان لاواز بید تأثیر لهاو بشکان و هاو کارکان یکد لامریکا و لولات اوروپیکان و بریتانیا و که تک باسی خوراگریه که باسی او خوراگریه که جنابی سرگوزیرانی هرمی کردستان و حکومتی هرمی کردستان طبعا بپشتیوانی خوراگری خلقی کردستان هیان بوا لروبروبنوی او ابلوقا آبوریانی که کراوا لو بریانی نادستوریانی که بردوام لدادگای فدرالی و دجی هرمی کردستان دادریه لو بردوام هیرش نارویانی که ميليشياكان ويا خد ولا عندي ولا هريمي كردستان وبتايبت هولي ركري لبرامبر أمانة إما خوراجر بوين سرقوزيران خوراجر بوبو أمريكا زور باش كاك الرباط يعني من دم ريبز أنا بيش بني إيوة شيء دواي أمستردام سركوتوي مسرور بارزاني بو أمريكا كوبونوي لقال جورا بربرساني أو ولاتا وهر وهانا وهناني هريمي كردستاني بهزو خوراجر بيش بني إيوة دكين كا جوريك للنرمي يا جوريك للريكوتن لا نيوان هريم كردستان وعراق بيتا آراوا كاك حاكم اقريوا بقرنوا بوردكاري سردانكي جنابي سرق وزيران ريزدار كاك مسرور بو امريكا لبشيك لدي داركانيا طبعا من اقر كاتم بيتا چانشتك باسي كم يكم اقر بخيراي بي كاك الرباط بوي بتواني سود لكاتك ببينين ببورا بله اگر بیش گلوی که لکوشکی سفی پیشوازی لکره لالاین جگری وزیری خزینه امریکا و پیشوازی لکره که لسر مسائل دارایی و چاکسازیکانی هرم کردستان لعاستی بانکی باز کره هروها لسر جگری وزیری برگری امریکا پیشوازی لکره لپنتاگون که اوش دوی شری حماس و اسرائیل یسا نوچکا کلی بوی پینتاگون یسا دوری که گرینگیه لناوچکا و با تایبتیش لعراق و یساش که لحریمی کردستان حریمی کردستان کوتو در بردم امهرشانا پینتاگون بیدنگ نابید و بیدنگیش نبوا و دستی خوشی وشانو لماوی رابردو دا و بشی که کش در سر اوی که سروکی انجومنی آسایشی رایوشکاری انجمنی آسایشی امریکا لگل جنابی سرگوزیران که کوبوتو و هر وزیری خارجی امریکاش باسی اوان کردوه که لگفتوگاکانیان لگل برای سودانی و لگل عراق که تک دستکن با مفاوضاتی که نیو لبری چوار سالی رای بردو که امریکا لعراق بوا هستکن که سیاستکن حالی تیای بوی استا هندی شاکسازی لسیاستی خواهنکن لروی سیاسی و سربازی و دیبلوماسی و بوی لعاستی سربازی كانت گفتگوی بین امریکا و عراق دست به که اما استاد پیشنیاری اوان کردوا که هرمی کردستان بشه گبید لو مفاوضات سربازی نیوان امریکا و عراق که اما دست کوتی که گرین گبید با هرمی کردستان زور باش بابت اکی که جنابت باسی او کرد کوت پیشبینیت چیه من پیشتری جوتوم و استاج ایلیم او پیشبینی ایم اوه که بردوام هرمی کردستان و لزمانی شورشی شاخ و حتی استاش
بردوام گمارو دراوا بردوام دست خراو تبین قاقای بس قد هریم کردستان و خلقی کردستان یعنی پی نخن کر راوا بر رژیمی زور به هستر لوانه که استال بغدان با کیمیایی و با انفال و بر راوا دونان و بر راگواستن نیانتوانی و هریم دناو برن استاش بدلنیایی و هریم کردستان لوانه تو هندگ لوازیان کرد ول هندی روی آبوري او بلام بدلنیا بن لناو ناتشه هرمی کردستان امنیت زور باشه و پیگی هرمی کردستان او گوران کاریانی که لماوی که داهات و رو اداد ای بینن بچای خوتن که هرمی کردستان دگرته و بزور به هزیکانی خوی و لسر پی خوی را دوسته تو زور باشه قناق سخته استاتی ایدین تی دا پارینی زور باشه که کره باز با بین سر پرسی بود جو به اراده خلچی کردستانو با خوراگری که حکومتی هرم کردستانو جنابی سرگوزیران هیتی و با جهودانی جنابی سروکی باش سروک برزانی بردوام خریکا و هر وقت جنابی سروکی هرم کردستانیش زور شد خریکا بایا هرم کردستان لم دوخه سخته ساتی هیتی تی دا پاره و جنابی سرگوزیرانی هرم کردستانیش که لامریکا دا گره توانه به تأکید حوالی خوشی با گلی کردستان پیدا بیه زور باشه که گره باز ببین سر بابتی بود جو موچه با دیاری کراویش دوی بریارکانی دادگای بناو فدرالی دزانی چونه این او پرسه برو چوده چه اما للایک للایک چیتر پیتوایا هموار کردنوی بود جا جاره چیتر بچکشکی دادگای بناو فدرالی اویش زنده بچال دکرید والله که حاکم حق خالقی کردستان برونی او بزنه که بغداد نیتی نیه هریمی کردستان بمینه که بغداد نیتی نیه اصلا هریم که خوی بمینه تا موچه خالقی کردستان دبین که هر روز بیانیه گریت یعنی بر وقت هم بیاد امانی استاب عصی کن من استاب رسیاره کم آیا حشدی شعبی خوی لیستی موچه هیا تا استعوان دوای لیستی موچه هریمی کردستانو لیستی موچه پیشمرگا کن و اما همه من آماده کرده و سوین وزارتی دارایی با بغداد نیره بلان قصد ما کمالی خود لشوشه بو برد مگر مالی کست باشه که باز یعنی با اما نهر هیچ نبه لیستی موچه حکمت عراقی ها هست لیستی موچه نردره و با عراق با اما نه بیانی در نیره بیانی وزارتی دارایی بله با اما نه بیانی وزارتی دارایی و آبوری لیستی موچه در نیرن با بغداد او بیانیوش یانگر هی با اوج نمینه و به شرط یک چاودیری دارایی عراق و هرمی کردستان به هاو بشی شش حو مانگه او پیداتوین و به لیستی موچه هرمی کردستان یکن و می آخره و تا بردست است هر روزو بیانیو گرن هر روزو عرقلی گدوزنوانه که موچه خلقی کردستان دواب خنو باری که نا آرام بخنه ناو خلقی کردستان و مچخورانی هرمی کردستان و جگل و ایج نیتی فکره نیه اگه ناو لیستی شنبو نیرین من همو تان لره کنالی کردستان 24 و همو تانه کم بشه دوی اما اینجا عذری فکره دوزنو مباری فکره دوزنو که گره باز وابر یار بو یاسای بودجا لپرلمان هموار بکریته و دوی بر یارکانی یاسای بناو فدرالی محکمه بناو فدرالی عراق پدوای او یاسای چی لبسر ده هموار دکریته و یا خود او یزیده بچاله کریه لبغداد او حکم کاد لانا شعبالا دستکان لناو ایتالی تنسیقی نا برای سرگ وزیرانی عراق توانه بطاعتی قرار یک بداد نا پرلمانیش اوانا همویان لدروی پرلمان و حکومت قرار دن اینا او حکومتی عراق دمی که بریاری لداوه برای سودانی بریاری لداوه که یکم جاریه ام پاری 618 ملیاری که بریار بو همو ما انگیگ بیت حتی تعدیل یاسای بودجه اکریتوانه او جاریه برای وزیری دارای عراق جبه جی نکردو ام مبریره هنه پیشو کابه لیستی موچه بنیرین او یک دوام مسئله لیست تعدیل یاسا که بوای زور دمیک بوای بخریات ناو پرلمان اولیه تعدیل کلیه جاری اوان خواه مشکلی هن هیا سروکی که پرلمانی هن پی حل ناب جرد رید لبروی لاینکان لبینی خواه نا رگ نکوتون بوای بردوام مشکلی سیاسی یا خود اداری دروست کن بوای ام بابت دواخن اگنا بوای زور دمیجا ام تعدیل یاسا بکرایا و بحسابی او تعدیل بید موچه خریمی کردستان لا انفاقی فعلی داره این ره بایه چاورین یعنی لگل بغداد هیچ زمان نگنی با هیچ رکوت نیم زول باشه زول برس رباز حملان یاری جدری سروچ حکومتی حریمی کردستان راست و خو لا هولیر و لگل ما مگل اکسپاس شوتان باشه